خۆشەویستان هاو نیشتمانانی ئازیز بەڕێوەبەرانی ژووری زەنگاوەرانی خۆرەتاو خوشکە منیرەی تێکۆشەر و هەروەها هاوکارانی و هەموو ئازیزانەی لە هەر جێگایەکی هەم دنیایە کە جوویان لە دەنگی منە سڵاوتان لێبێ ئەم کاتە و هەموو کاتێک و باش. هیوادارم کە لە نەخۆشی و پەتا و بەڵای بەتایبەت کۆرۆنا بەدوور بن، ساقی و تەندروستیتان باوەت دەخوازم. خۆشحاڵم کە جارێکی توانیم لە خزمەتتاندا بم و سپاسی بەڕێوەبەرانی ئەو ژوورە خەنجیلانەیە دەکەم کە ئەو دەرفەتەیان بۆ من پێکهێناکە و شوبتوانم لە خزمەتتاندا بم. لە مانگی گەلاوێژ داین و جێخۆیەتی ئێستا کە لە خزمەتتاندام پڕ بەدڵ، پیرۆزباییەکی گەرمتان ئاراستە بکەم بە بۆنەی یوبیلی ئەڵماسی دامەزرانی حیزبی دێموکرات کە لە ڕاستیدا مرابەر و بەڕێوەبەری بزوتنەوەی ملی دیموکراتیکی ڕۆژهەڵاتی کوردستان لە چەندەی ڕابردوو و هەروەها حیزبی خۆشەویستی کۆمەڵانی خەڵک و ڕێبەرانی شەهیدیشی کەسایەتیهایەکی ناودار خۆشەویست و خەڵکویست لە هەر چوار پارچی کوردستان. ئەم بۆنەیە لە بنەماڵەی سەربەرزی شەهیدان لە زیندانیانی خۆراگر و سەربەرزی سیاسی و بنەماڵەی سەربەرزی زیندانیانی سیاسی لە پێشمەرگە و کادر و ڕێبەری حزبی دیموکرات و هەموو ئەو ئازیزانەی کە تەنانەت یەک ڕۆژ لە ڕیزەکانی حزبی دیموکراتدا بە دڵ و بە پاکی و بە سەفا و بە سەداقەت و بە ئیمانەوە لە ڕێگای ڕێبازی ئەو حزبەدا خەباتیان کردووە، پیرۆزباییان ئارز دەکەم و وە هیوادارم کە ئێستا بەداخەوە بە قوربانیەکی یەکجار زۆر خەباتەکەمان بە ئەنجام نەگەیشتەوە، بەڵام مەشخەڵەکەی هەروە دایسێ و ئەو مەشخەڵە لە دەست نەوەی نوێی خەبات و تێکۆشان و بەرخۆدانی نێو گۆڕەپاندا بێ و بگا بە سەرمەنزڵی خۆی و هەرچی زووتر کورد بە ئاشتی و بە ئازادی و سەربەستی بژی. ئەوەی ئەوڕۆ من دەمهەویستە لەم ئێوارەیەدا لە لای من کە ئێوارەیە ئارستان کەم لە ڕاستیدا دەغدەغەیەکی خۆمە لێکدانەوەیەکی خۆمە بە نیسبەت پرسێکی یەکجار زۆر گرنگ، دیسان هەر لە لای خۆمە و زۆر گرنگ، بەڵام بە پێچەوانەی زۆر سیمینارەکان و کۆر و کۆبوونەوەکانی دیکە من ئەوشۆ بە نەفەسێکی پڕ لە گلەیی و ڕەخنە و هۆشدارەوە هاتوومەتە خزمەتتان. ئەو هۆشدارەی منیش ڕووی لە حیزبەکانی ڕۆژهەڵاتی کوردستان بەتایبەت حیزبی دیموکرات و بەتایبەتی تر ڕێبەری حیزبی دیموکراتە و بێت تەعارف ئەو شو منە و هۆشدارەی خۆم ئاراستەی ئەو ئازیزانە دەکەم. لانی کەم لە لای خۆمەوە ڕەفعی تەکلیفێکم کردبێ بۆ مێژوو بمێنێتەوە، سبەی نێ ئەگەر داخی گرانم مێژوو لەسەرمان تێکرار بۆ و دوو پاتە بۆ دیسان ئەو مەسیرە ناخۆشە مەجبور بووین بپێوین کە تا ئێستا پێوامانە، من ئەو دەم ویژدانم ئاسوودەیە و دەڵم کوتم باسم کرد، ڕێگاکەم دیتەوە، نیشانم دا، چەندین جار باسم لەسەر کەس، بەڵام بەداخەوە کەس بەقسەی نەکردم. بۆی کە بچمە نێو ئەسلی باسەکە و مقدمەیەکتان عرز دەکەم، یەکێک لە بیرمەندان کە ئەلبەتە ئێستا بیرمەندە بەڵام زەمانێک دەردمەند بووە، کەسێکە کە خانمێکە دەروونناسێکی گەورەیە، دەروونناسێکی ئەمریکاییە، مێردی بە سەرەتان لە دەستدەدا، مێری دووهەمی بە تەسادفی ماشین لە دەستدەدا، دایکی لە دەستدەدا، لەگەڵ مێری دووەمی کە منداڵەکان دەبێ منداڵەکەشی لە دەستدەدا.
هەر کەسێک ئەو کۆمەڵە کارەساتەی بۆ بێتە پێشێ لەوانەیە تێک بشکێ و دی نەتوانێت یعنی هیچ وزە و هیچ هێزیی بۆ بەرداوامبوون لە ژیاندا نەبێ کە ئەو هەموو کەسەی لە ماوەیەکی کەمدا لەدەست دەدا. باز لە شتێک دەکا کە من ماوەیەک لەو پێش جووم لە وتارەکەی گرتە بوو لەوێدا باز لە نوکتەیەکی زۆر زەریف دەکا دەڵێ گۆڕانکاری کاتێک دێتە پێشێ و تۆ دەتوانی ژیانت بگۆڕی کە تۆ کە ئەو شتە کە ئەو حەزە یا ئەو ویستە لە تۆدا ببێ بە باوەڕێک. ئەگەر نەبێ بە باوەڕ نە بۆ خۆت و نە ئەو شتە نە ئەو ئارمانجە نە ئەو مەبەستەی کە هەتا ناتوانێت ئەو هێز و توانە و وزەیەت پێ بداکە تۆ لە کاتی پێویستدا لە کاتی خۆیدا بە شێوەیەکی شیاو و ڕێک و پێک بتوانی ئەو بەرنامەیەت بەریە پێشە. کاتێک کە جۆمدا قسەی ئەو دەردمەندە کە لە دەرد و مینەتی خۆیەوە بوو بە بیرمەندێکی بەهێز لە دەروون ناسیدا بیرم لە ئازادی وەکو گەورە ئامانجی خۆمان دەکردەوە. ڕێگەل و بەڕاستی ئێمە ئازادیمان کردووە بە باوەڕ یا هەر خەیاڵە یا هەر لە شەعردا هەیە و دەیهۆنینەوە یا تەنیا وەکو حەزێک ویستێک ئارەزوویەک دەیکەین و سنگ بە سنگ نەوە بە نەوە دەیجوازینەوە وەکو حەقایەت بۆ یەکتر. بیرم لە باوەڕ کردەوە فکرم بۆ لای دینەکان چوو ئەو دینانە کە دروست بوون بە ملیۆن و بە ملیاردان ئینسان بوون بە پەیڕەوی ئەو دینانە چۆن ئامۆزش دران و فێرکاری کران و نە هەر ئەوانەی کە بڵین لە چەند هەزار ساڵەوە پێشدا بەڵکو هەر ئێستاش دین و بیرۆکە و مەکتەبی وا پەیدا دەبێت کە بە ملیۆنان ئینسان لە دەوری خۆی کۆ دەکاتەوە. گەل و ئێمە توانیمان ئازادی خۆمان ئازادی خوازی خۆمان ڕنج و مینەتی خۆمان ویستی خۆمان بیکەین بە باوەڕێکی تۆکمە و بەرنامەیەکی بۆ دابڕێژین و مانیفێستی ئازادی خۆمان بنووسین ئەو جوورەی کە دینداران توانیان مانیفێست بۆ دینەکە و باوەڕەکەی خۆیان بنووسن ئوسول و پرەنسیپی بۆ دابڕێژن قاعدە و قانونی بۆ دابڕێژن فێرکاری و دەستگای پەروەردەی بۆ دابڕێژن ئایا ئێمە توانیمانە بۆ خەون و خولیای چەندین سەد ساڵەمان مانیفێستێک دابڕێژین و هەموومان لە دەوری کۆ ببینەوە؟ ئەگەر نا پرسیار ئەوەیە بۆچی نا بۆچی نەمانتوانیوە تا ئێستا دوای ئەو هەموو قوربانیە و ئەو هەموو تەجروبە ناخۆشە و ئەو هەموو کارەسات و نەهامەت و تراژیدیەی کە بەسەر ئێمە هاتووە ئێمە هێشتا نەمانتوانیوە مانیفێستی ئازادی خۆمان بنووسینەوە؟ بۆ نەمانتوانیوە بە بەرنامەیەکی هاوبەش بۆ ئازادی خۆمان و ئازادکردنی خۆمان بگەین؟ ئەوە وای لێکردم بێمە سەر ئەو باوەڕە کە دەبێ هۆشدار بدەین بە خۆمان بە یەکتر بە حیزبەکانمان بە هاوسەنگەرانمان ڕان وەشێنین ڕان سڵەکێنین کە لە خەو هەستین یەکتر هەستێنین لە خەو کە لە کاتێکی زۆر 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 هەستیاردین. ئێران لە قۆناغێکی زۆر هەستیاردایە. جەمسەرە فکریەکان تەکلیفی خۆیان ڕوون کردوێتەوە. هەندێکان پشتیان بە هەندێک میرات کە پێیان گەیشت و پێیان دەگا گەرمە. لێرەدا پرسیار ئەوەیە کە ئەدی ئێمە چی؟
ئەمە پشتمان بەچی گەرمە؟ کەوا کەم ترخەمین. ئەمە پشتمان بەچی گەرمە؟ کەوا پرش و بڵاوین. ئەمە پشتمان بەچی گەرمە؟ کەوا بێخەم و خەیاڵین و پەراکەندین. چ لە ئاستی گوتاری سیاسیدا، چ لە ئاستی هێزی نزامیدا، چ لە ئاستی بەرنامە و خەبات و تێکۆشان دا ئێمە ئاوە لاوازین. بۆیە داوا لە هەموو کادر و پێشمەرگەی حیزبی دموکرات دەکەم بە تایبەتی ئەو داوایی برای بچووکی خۆتان زۆر بە جددی بگرن. ئەو بەرنامەیە حتمەن جۆ بدەنێ و بینێرن بۆ ڕەفیقەکانتان. من دواتر کۆی ئەو بەرنامەیە لەسەر یوتیوبەکەشم دادەنن، دەتوانن لەوێ چاوی لێ بکەن و بەردەوام بە پشتی سەر یەک جۆی بدەنێ. ئێمە ئەگەر کارێک ئەوەی کە ئێستا لە دواییدا باسی دەکەم ئەو کارە نەکەین، دووڕاوی سەرەکی دوای ڕووخانی کۆماری ئیسلامی تەنیا و تەنیا کورد دەبێ، تەنانەت بەلووچ نابێ، تەنانەت کەمە نەتەوەکانی دیکە نەتەوەکانی دیکەی ئێران دۆڕاوی سەرەکی نابن، بەڵکو دۆڕاوی سەرەکی کورد دەبێ بە چەندین دەلیل. تورک دووهەم نەتەوەیە، هاومەزهەبە لەگەڵ فارس، نفوذێکی یەکجار زۆریان لە پایتەخت هەیە، چەند میلیۆن تورک لە پایتەخت هەیە، قوتبی دووی سەنعەتی و پیشەیی ئێرانە، خاڵی هاوبەشی یەکجار زۆرە لەگەڵ ناوەند. بۆیە پێکهێنانی یەکێتێک ئێتلافێکی بنێوان تورک و فارس یەکجار زۆرە. لۆر وەکو سازش و سازان دەگەڵ فارس کەمترین نێوان و فاسلەی هەیە ئێستا، کە چ لە ڕووی مەزهەبەوە، چ لە ڕووی ئەو کارەی کە لەسەری کراوە بۆ لەباری کولتوری و لەباری شناسەوە و نزیک کراوەتەوە لە فارس یا تێکەڵ بە فارس کراوە. تەنانەت حیزبیان بۆ دروست کراوە، سپای پاسداران و بەتایبەتی موحسینی ڕزایی حیزبی بۆ لۆر دروست کردو، شەو و ڕۆژ تەبلیغیانەوەیە کە لۆر فارسە و بە تەواوی هێزەوە خەریکی دروستکردنی خەندەق و کانالن لە نێوان کورد و لۆڕدا. بەوەش ڕانەوەستاون تەنانەت لەکەکان ئەم تایفەی دیکەی کورد خەریکن لەمە دوور دەکەنەوە. یەک دەقەفکرد لە خۆتان بکەنەوە، هەر کەسێک کە جۆی لەو قسانەی منەوە ئێستا جۆی لەو پەیامەی من ڕادەگرێ، تا ئێستا چەندەتان وەخت سەرف کردووە بۆ ئەوەی کە ئەو خەتەرانە متالعە بکەن و پێداچوونەوەی بەسەردا بکەن و ڕێگا چارەکانیان بە پێی توانای خۆتان بۆی بدۆزنەوە و هەوڵی بۆ بدەن و قەرەبووی بکەنەوە ئەو کەمایسیانە. بۆیە داوا لە هەموو پێشمەرگە و کادری حزبی دموکرات دەکەم، بۆ داوا لە ڕێبەری ناکەم، ڕێبەری دەبوو ئەوە بزانێ، دەبوو ئەو کارانەی کردبایە. ڕێبەری حزبی دموکرات بەتایبەت لە 20-25 ساڵی ڕابردوودا دەبوو بە جێگای شەڕە کورسی و چی بۆ من و چی بۆ تۆنا، دەبوو ئەو کارانەی کردبایە. لە دوای نەمانی شەڕێکی نیزامی دەبوو گفتمانی مبارزاتی جێگرەوەی پەیدا کردبایە. بۆیە پێی دەڵێم ڕێبەری، جاگە ڕێبەری ئەو کارە نەکایدی بۆ ڕێبەریە. بۆیە لێرەدا من ڕوم لە کادر و پێشمەرگەی حیزبی دموکراتە. مەترسیەکی زۆر جددی لەسەر ڕێگای ئێمەیە بۆ بەرەو دۆڕان بردنەوەی چەند پاتەی کورد. بۆیە داواتان لێ دەکەم، بە تەواوی وجودەوە داواتان لێ دەکەم، فشار بێنن، هەستن، دەزن، نێو دەستی یەکنێن بۆ پێداچوونەوە و ساخکردنەوە و چاکەسازی لە سیستم و مکانیزمی کار و تێکۆشانتاندا بە نیسبەت ئەو مەوزوعە کە ئیدی لەو بۆلاو باسی دەکەم. بۆ ئەو مەبەستە ئێمە دەبێ ژووک لە کەسانی شارەزا کەڵک وەربگرین، دەبێ ژووری فەکری پێک بێنین،
دەبێ خەباتێکی چەند ڕەهەندی پێک بێنین. دەبێ هەمومان هەوڵ بدەین یەکتر بەهێز بکەین. هیچ کەس نابێ لە فکری بێهێزکردن یا لاوازکردن یا سڕینەوە یا حەزبی کەسێکی دیکەدا بێ. جا بۆیە بەو مەقەدەمەیە دەچمە سەر ئەسڵی جەریانەکە و لە خزمەتتاندا. ئازیزان، وەکی ئاگادارن زۆربەی حیزبەکانی ڕۆژهەڵاتی کوردستان بە تایبەت حیزبە لە مێژینەکان و بە تایبەتی تر بڵێن ئەو حیزبانەی کە لە ناوەندی هاوکاریدان بەرنامەکەیان فدرالیە، بەرنامە یانی ئێرانێکی فدرال. من وەکو حیزبیەک لەوە گەڕم، جارێ هەندێک بەرنامەی دیکە هەیە لەوە کەمتر لەوە زیاتر، بەڵام من وەکو حیزبیەک پێدا دەگرم لەسەر پەسەندکراوی بەساب ڕسمی حیزبی دموکرات و لەسەر هەر ئەو ڕێڕەوەش دەڕۆم و بەرگری و دفاع لەو بەرنامەیە دەکەم، و مەگەرەوەی کە لە کۆنگری داهاتوو حیزبی دموکرات بەرنامەیەکی سیاسی دیکە بگرێتە پێش، ئەوە بەحسێکی دیکەیە. بەڵام من ئەوەندەی کە فکرم لێ کردووە و لێکدانەوەم بۆ کردووە، ئێمە هیچ کاتێک ناتوانین بە فدرالی بگەین، بە ئێرانێکی فدرال بگەین، ئەگەر دوو شوێنی یەکجار زۆر ستراتیژیک لەدەست نەگرین یا حزورمان نەبێت لەو دوو شوێنە. ئەو دوو شوێنە بە چەندین دەلیل، یەکیان کرماشان و ئیلام و لۆڕستانە، یانی واتە جنوبی کوردستانە، دووهەم تارانە. من تەواوی بۆ چوون و لێکدانەوە و ڕق و چینە و تەنانەت بۆڵە بۆڵی هاوڕێیانی خۆم بە نیسبەت فارس و ئێرانی و ئەو ئەوانە هەموو جوە لێ بووە، هەمووی دەزانم. هەندێک زار بەڕاستی پێم سەیرە هەندێک هاوڕێ و چۆن دێ من نەسیحەت دەکا، مەسەلەن دەیهوێ من نەسیحەت بکا، بڵێ ئەوە کورە دەستیان لێ هەڵگرە، نازانمەوە ئەوانە جێبەجێ نابن و ئانە، یعنی بەڕاستی هەندێک زار پێم سەیرە، دەڵم ئەو برادرە پێی وایە بەڕاستی، یعنی پێ بەڕاستی پێی وایە من ئەوە نازانم یا خۆی لە من پێ کورتترە. بەڵام ئازیزان، ئەگەر ڕاستیتان دەوێ، من پێم وایە باشترین نوسخە بۆ چارەسەرکردنی پرسی کورد لە حاڵی حازردا لە ڕۆژهەڵاتی نێوەڕاست ڕێک ئەو فدرالیزمەیە، و فدرالیزم باشتر لە هەر بەرنامەیەکی دیکە ئێستاکە دەتوانێت بەشێکی زۆر لەو ڕەنج و خەم و نەهامەت و ستەمە تاریخی کە لێ مەکراوە قەرەبوو بکاتەوە. ئەوە بەو مانایە نییە کە سەربەخۆیی باش نییە یا سەربەخۆیی ناتوانێت یا سەربەخۆیی خراپە، ئەسڵەن بەو مانایە نییە، بەڵکو بەو مانایە کە تۆ بتانی لەو گەیمە سیاسیەدا، لەم گەمە سیاسیەدا، لەو معادلە سیاسیەدا بتانی بەدەستکەوتێک بگەی، بتانی بە ڕێگە حەلێکی گونجاو بگەی و بتانی بەرەندەبی، دۆڕاو نەبی. کەوابوو من فدرالیزمم پێ معادلەیە کە بۆ سەرکەوتنی خۆمان، ئەمما ئێمە تەنیا معادلەکەمان نووسیوە. کەوابوو هۆشداری من و هاواری من ڕووی لەوەیە کە چمان بۆ کردووە. ڕێگەل و بە تەختەکانی بۆکان و مەهاباد دەتوانین فدرالی لە ئێران وەربگرین. ئێمە کە لە نیو کۆمەڵێک کێشە و کەمایەسیداین، ئێمە کە 25 ساڵە خەریکی خۆخۆرین و هەندێک کێشەی نێوخۆیی و داخلی و تەشکیلاتی و سوزانم لاوەکی و حاشیەی نێوخۆمانین، بەڕاستی ئێمە چمان کردووە لە تاران؟ ئەسەن هاوڕێیان، ئێمە
متالعەیەکی جددیمان لەسەر سنترالیزم و پرۆژەی سنترالیزم لە ئێران کردووە کە چۆن دەستی پێکردووە و تا چۆ ڕۆشتێتت پێشێ و و ئەو مەرکەزە یا ئەو سیستمی مەرکەزگەرایی کە ئێستا لە ئێراندا نیشتەجێ بووە و ئەوە 100 ساڵە بە میلیارد دلاری لێخەرج دەکرێ و لە هەموو ڕوویەکەوە لە ڕووی ئابووریەوە لە ڕووی کۆمەڵایەتیەوە لە ڕووی فەرهەنگیەوە لە ڕووی ڕاگەیاندنەوە لە ڕووی ئامۆزشیەوە لە ڕووی دینیەوە لە ڕووی پەروەردە و بارهێنانەوە لە ڕووی دیپلۆمات سینیە و دەوڵەتیەوە ئایا بە میلیارد دلاری لێ خەرجکراوە؟ ئایا لە لای ئێمە ناسراوە؟ ئایا ئێمە دەزانین ئەم هەشت پێیە ئەسن دەزانین هەشت پێیە و دەزانین پێیەکانی تا چۆ ڕۆشتون و بە چۆ گەیشتون و چەندە ڕۆچوون لە قرگ و هەناوی تەواوی جهەتەکانی ژیانی جەمعی و تاکیماندا؟ ئەسەن ئەو مەرکەزگەراییە بەدەر لە هەموو قسەیەکی دیکە مەرکەزگەرایی بۆ ئێمە چەندە ناسراوە؟ ئەگەر ئێمە مەرکەزگەرایی وەکو پرۆژەیەکی سیاسی ئابووری فەرهەنگی ڕەوانی ڕەسانەیی دینی مەزەهەبی قانونی نەناسین، ئەدی چۆن دەمانەوێ خۆمان ڕزگار بکەین؟ جا ئەو ڕزگاریە لە قالبی خودمختاری دابێ، لە قالبی فدرالی دابێ، وەی ڕۆ لە قالبی مەسەلەن سەربەخۆییش دابێ، هەر ناکرێ وەک زیندانیە کە هێشتا زیندانی خۆی ناناسیە، نازانێ ڕێگای هەڵاتنی لەکوێیە، نازانێ ئەو دەر و دیوار و دیواری ئەو زیندانە لە چی دروست کراوە، چۆن دەتوانێ بیشکێنێ، چۆن دەتوانێ بیڕوخێنێ؟ ڕێتگەلۆ باسی ئازادی کردن بۆ زیندان هەیە کە هیچ شتێک لەبارەی ئەو زیندانەوە ناسانیە؟ بەڕاستی یانی چی؟ ئەلێرەدایە گلەیی و هشداری من، رەخنەی من ڕووی بەتایبەت لە ڕێبەری حیزبی دیموکرات لە 25 ساڵی ڕابردوودایە کە چ کەمکاری و چ غەدرێکیان لەو شۆڕشە کردووە. من ڕۆژانە ئەوە دەبینم لە لای کادر و تێکۆشەری دێرینی ئەو حیزبە. دێ من نەسیحەت دەکا، دەزانێ بە قسەی ناکەم دووریم لێ دەکا. ئەرێ تۆ چی داوە لە فارسان؟ بۆ لەبەرەوەی کە نازانێ ڕێگای ڕزگارێکی لەکوێیە، لەبەرەوەی کە نازانێ، نازانم خودمختاری دەوێ، فدرالی دەوێ یا سەربەخۆیی چۆن بەدەست دێ، نازانێ چۆن بەدەست دێ، نازانێ تو ئەگە بتەوێ لەدەست ئەو هەشت پێیە لەجاتت بێ دەبێ پێیەکانی بپڕی، دەبێ مێشکی بکەیە هەدەف، وەک زیندانیەک بتەوێ ڕزگاربی دەبێ پێشەکی نەخشە و تەرحی ئەو زیندانە و چەند و چۆنی دیوار و دار و بەرد و دەرگای ئەو زیندانە متالعە بکەی و بزانی و بتوانی بیرۆخێنی جاودە فکر بتوانی ڕزگاربی. ئەرێ بەڕاستی ئێمە فکرمان لەوانە کردوتەوە؟ ئازیزان، خوشک و برایانی خۆشەویستم. من ناڵم باوەڕتان بچ بەرنامەیەکە خودمختاریە، فدرالیە، سەربەخۆییە، هەر شتێکە. من ئەوەتان بە یەقین عەرز دەکەم، بە یەقین ئەرستان دەکەم غەیرە تەمەرکوزێکی، یعنی لامەرکەزیەکی زۆر هاکەزایی و سادەش بە خۆمانەوە نابینین ئەگەر بمان هەوێ ئاوا ئیدامە بدەین، بۆی کە بتوانین ئەو کەمایسییانە قبول قەرەبوو بکەینەوە و بتوانین کارێک بۆ بەرنامەی سیاسی و سەرخستنی بەرنامەی سیاسی مان بکەین. ئەوە تکاتان لێ دەکەم، داواتان لێ دەکەم دوو شوێن بە هەمومانەوە بکەینە قوڵایی ستراتیژی سیاسیمان و ئەو قوڵایی ستراتیژیکە بە تەواومان کاری لەسەر بکەین. ناوەندگەرایی لە بۆکان و مەهابات و مەریوانەوە ناڕوخێ، ناوەندگەرایی لە تاران دەڕوخێ.
دەستەڵاتی زمانێک یا مەزهبێک بەسەر هەموو ئێراندا لە تاران دەڕوخێ. فێدرالیزەکردنی ئێران لە تارانەوە دەست پێ دەکا. لاوازکردنی ناوەند واتە حکوومەتی دوای کۆماری ئیسلامی لە تارانەوە دەست پێ دەکا و عملی دەکرێ. دەستەبەرکردنی مافی گەلی کورد لە تارانەوە دەستەبەر دەکرێ. یەک میلیۆن زیاتر کورد لە تاران دەژین. چمان کردووە بۆ لەباری تەشکیلاتی و سیاسیەوە بۆ ئەو یەک میلیۆن کوردە؟ چ فکر و بەرنامەیەکمان هەیە بۆ دوای ڕووخان و یا پێش ڕووخان لە حاڵی ڕووخانی ڕژیمدا بۆ تاران لە هەموو بارێکەوە، باری تەشکیلاتی، باری نیزامی، باری سیاسی، باری ڕاگەیاندن و وا غێرە و هەموو ئەوانە. ئەوان بەهێزی نیزامی هاتن، ئەمەیان وەکو پێشمەرگە ڕەپاڵنا، ئەمە لەبەر گیانی خەڵک شار و گوندیشمان بەجێهێشت کە کارێکی هەڵەبوو، بەهێزی نیزامی خۆیان مسۆگەر کرد، خۆیان سەپاند. ئەوە 41 ساڵە ئێمە ئاوارە و دەربەدەر ئەوانیش مالکی ئەو کوردستانە. ئێمە چ بەرنامەیەکمان هەیە بۆ سبەینی تاران؟ بیرتان لەوە کردوتەوە کە دەبێ هەزاران پێشمەرگە حزووری هەبێ لە تاران، وەی کە بەرنامەی سیاسی ئێمە لە کوردستان جێگیر بێ و بڕواتە پێشێ. بیرتان لەوە کردوتەوە کە کرمانشان و ئیلام و لوڕستان زیاتر لە 70% خاک و حەشیمەتی هەموو کوردستانە و شوێنێکی زۆر گرنگ و استراتیژیک بۆ نە ئێمە، بۆ ئێران و بگرە بۆ غەرب و زلهێزەکانی دنیایە. و ئەگەر ئەوێت لە دەستدانە بێ، ئیتر بە قەولی قەدیمیان قەباڵەت بەتاڵە. ئیدی ئەگەر ئەو بەشت لە دەستدانە بێ کە سەرچاوەی هێزی سروشتیە وەکو گاز و نەفت و ئاو و خاک و زۆربەی حەشیمەتی کوردیش لەوێە و زۆربەی خاکی کوردستانیش لەوێە، بیرت لەوە کردوێتەوە کە ئەگەر قەتڵعامێک لەوانەیە، قەتڵعامێکی چەند سەد هەزار نەفەری لە بەشی سونی کوردستان ڕوودا، لەوانەیە مەسەلەن شتێک لە ئاستی خوێندن بە زمانی کوردی و فەرمانداری کوردی سبەینی بۆ کوردستان دەستەبەر بێ، ئایا هەموو ئەو خەبات و قوربانیدانە بۆ ئەوەندە بوو؟ ئەگەر بۆ ئەوەندە بوو، بە باوەڕی من هەڵەمان کرد و پێویستی بە ومە قوربانیدانە نەبوو، زۆر لەوە زیاتریش دەکرا بە شێوەی دیکە بەدەستی بینی. لەبیرمان بێ قاسملووی گەورەمان، قاسملووی مەزنمان بۆ کوژرا. قاسملوو لەسەر ئەوە نەکوژرا کە ئەسڵی پازەی قانونی ئەساسی دەبێ یان نایهەوێ. قاسملوو لەسەر ئەوەی کە لە خودمختاری نەدەکشاوە کوژرا. خودمختاری بۆ ملەتێک. قاسملوو ئەگەر خودمختاری نەویست بایە، لە خودمختاری دەستی هەڵگرت بایە، خۆ نەدەکوژرا. بەڵام یەک قەدەم نەکشاوە دواوە لە خودمختاری. ئەمڕۆ ئێمەش هەر ئەو شتەمان دەبێ، هەرو خودمختاریانی ئەو فدرالی ئێمە دروستە سەراسەریە بۆ ئێران، بەڵام لە ناواخنی خودمختارەکەی ئەو دەمی، ناواخنی فدرالەکەی ئێستا بۆ خۆمان بۆ کوردستان عینی یەکە، فەرقێکی وای نییە. بەڵام خودمختاری تەنیا بۆ کوردستان و تعریفی پەیوەندی کوردستان دەگەڵ تاران بوو، ئێستا فدرالی سەراسەریە. چمان کردو بۆ ئەو فدرالیە؟ چی دەکەین بۆ ئەو فدرالیە لە دنیای واقعی و مەجازیدا؟ چۆنی دەستە بەردەکەی ئەو فدرالیە؟ ئەگەر 70% جەمعیەت و خاکی کوردستانت لە دەستدانە بێ و لەگەڵت نەبێ، چۆنی جێبەجێ دەکەی ئەگەر لە تاران چکۆلەترین پلانی تەشکیلاتی دنەبێ؟ چۆنی جێبەجێ دەکەی ئەگەر حزوورێکی نظامی و ئەمنیەتی لە تاران نەبێ
وكارتي فشارك بتواني بروجه كانت بري سري وبيسا بيني چون چون او كهر دكي چون يزي بزي دكي بويا هورياني عزيز اگر ايما او دو شوينا جنوبي كردستان لكرمانشان تا لورستان ولورا خطك بچش تا تاران جاديك اوتوبانكي چوار بنده بچش تا تاران اگر ايما نتوانين الو دو شوينا حضورك من هبه و كاريگري من هبه انواع حضور من هبه ایم به هیچ شیوهیگ نتوانین معادله فدرالی لیران دا حل بکین به هیچ شیوهیگ نتوانین نه تنیا فدرالی نتوانین بلکو خود مختاریش نتوانین خود گردانیش نتوانین یعنی باسکه ایدی سربخویی هر لیمه پرسا یعنی باسکه اوه نیا که اگر فدرالی من نوی کابو خود مختاری دتوانین ور بگرین یا اگر فدرالی من نوی یا خود مختاری من نوی کابو دتوانین سربخویی ور بگرین يعني لو اشتدى بيخم بن دلنيا بن اگر ايما او دو شوين استراتيجيكا لدست من دانه بي وحزور من نبي خود گردانيش من وطن ناكه بي تبقى بسر بخوي بويا من ليره دا دو پاتي دا كموا امن با او كوبندي او بحصا كوتايبا ارائزم دینم او شو اگر پرسیاری که بیل خزمت دام اگر دمان هوی میجو لبرانبر ایمه دا بو ایمه تا دو پات نبیتوا اوی که ایسا دلین خباتی شاخ و شار او جار دبی خباتی شار و شار و شار و شار و شار و شاخ بکینه دروش ممان دبي نود لصدي هيزي خومان بخي نسر خباتي الشار لم ربو لاوا دو كادرو بيج مرقي حزب دبي لبحثي لاوكي ومسائلي لاوكي وشيشي لاوكي خودر باس كان واردي برخدان وخباتي كي تسندرهن ديبن اگر ريبري بقصيدكا انجامی داده او برنامه یا او باشه حیث قصه لسر نیده به پشتیوانی به اگر نده به فشاری هم با بینن دعوی هم لیب کن که دبه او برنامه براته پیشه سه همو هیزو توانه خومن بوره خستن آماده کردن لکرماشان تال رستان ترخان بکین و هر وها لطهران با محزی اوی که گوران کاریک بیت پیشه حضور امنیتی و بالاتر لامنیتی و تشکیلاتی ایما لطهران ضروری و حیاتی زور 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 لقولایی کردستان دا حیاتی تره لوانه زوربه شارکانی کردستان پیوستی به هیزه که او تو تنیا پولیسی که نیخویی بیا بلام هیزو بیساب سپای پیش مرگا دبی حضوری هبی لسر سنورکانو و بطه بط حضوری که تشکیلاتی لا تاران و جنوبی کردستان دا اگر او کار نکین ایم میجو برانبر بخو من دوپاد دکین و ولی رجدا تقصیری ریبری بزوتنوی امروکی کرد و احزابی کردستانیا و هر وها او کسانی که خویان به چالاکی سیاسی و به حزبی و به تیکوشری سیاسی پیناسه دکن سپاس بو او کاتی که ممنو دا یک دنیا ممنون بو درفتی که بو من تم پیشینا برای و بری گروپی جنگاورانی خورتا و به تایبت خوشکمینی ری تیکوشر هوادارم که سرمنیشان بین و کلکی هبی بو ایوا اگر پرسیاری که بی لخزمت دا